هەیە داوام لێ بکات دەی باشە ئەگەر من دنیا مادووی کردووم، قەرز مادووی کردووم، خەم مادووی کردووم دەزوەستان بووم ئەی تۆ پێویست بۆەوە نییە خوا دەرگەیەکی ڕستق لێ بکاتەوە پێویستیت بەەوە یە خوا دەڵت خۆشکا، پێویستیت بەەوە یە خی احتیاجەکەت دەفعەکە، پێویستیت بەەوە نییە مەحتیاجی کەس نەبییت مشکیلەکەت بۆ چارەسەرکە، یە خۆی بانگ دەکە. خۆی ئەفلمی هەللمین ساائل. کەس پرسیاری نییە لە من پرسیادیانی کەس داواکاری نییە لە من کەس مەختیا نییە بەو شەوە هەستی هەر خەو یککە جسد ڕاستە پێویی بەیساحەتە مێشک کشش پێویستی بەسررااحەتە بەڵام دڵنییا بەڕووحد ئەگەر چێژی ئیمان و مناجات و دعای نەدەیت تێ. ئەم جسە دەشت بش خەوێتبیسەعادی شەریسفادەی نییەعادات بیزاری پێ قمبەری خوااست هاسانە فەرمەیە. من صلى ركعتين هان دي کله شونیاجا هان دي کله بونوجی بیان شوهه اصبح نشيطا طيبا نفسي ام انسانک کاتیک دور کاد نیجا کات افرمه ک هلسیت ک هلسه كحلسي. چ دستو چالاک نفسیتی چی آرام او اسودی بوله بل دور ک شونیا ذکر دو حته نقوا خوّي گور پی خوش هستین جرجر ها بعض خلاصین ده نو خو سر اوی خبر دی خو نه مثلا هر خود اتوماتیکی خبر هر کس لا اله الا الله وحده لا شريك له, له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا حول ولا قوة إلا بالله سبحان الله الحمد لله الله أكبر لا إله إلا الله غفر له ذنبه و ان كان مثل زبد البحر افرمي خوای گورل گناه حقیخ خوشه به بس به ذکر کله خلص یو ای کی یک ذکر سیتیات بس خو ای ربته ببا ها هطا سی نه باور ک زور جار هندگی من بیا زار بیا بي. الله خبر بمو کوممنون به خبر بیتوله برایو ذکر اکی بو اگ سر اوی ک په ویزبه مجبور نی بچی ای له سر اوی که غیرت یبه ده خداس نیو چې بکرو ولا خو کمرو انځه ببراله پینا ای خو حموشت من روش د پیناوی دنیا مرمان کاتمان پارەمان گەنجێتیمان جوانێتیمان هەر لە پێناوی دنیا لە پێناوی ئیشار بخەەوە بخەوە بخەوە ئیشکە بڕۆ بکێنە ئەی بۆ لە پێناوی خواچ ئەگە خەوەەکەت بۆ دە دەکە بزڕێ چی مشکێ؟ بڕوان دوای دێتەوە؟